براینە ئەگەر تەنازول نەکرێ یانی ئێسە من لەگەڵ تۆیا کێشەیەکم هەیە تۆ لەگەڵ فڵانە کێشەیەکت هەیە وەڵڵا تەنازول نەکەی ناگەینە نەتیجە. تەنازول کردن زۆر زەرورە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە قودوە و سەرمەشقی ئێمەیە لە کێشەکانیا جاری وایە تەنازولی کردووە. لە صوڵحی حودەیبیە صوڵحێک بوو لە نێوانی کافرەکان و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بەڵام بۆ ئەوەی بگەن بە یەکتری، بۆ ئەوەی صوڵحەکە ببێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەنازولی گەورەی کرد. یەکێ لەو تەنازولانە ئەوە بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەم صوڵحە لە نێوانی محمد رسول اللە و فڵانە کەسە ئەکرێ. کابرا وتی وەڵا نابێ بنوسی محمد رسول اللە ئەگەر ئێمە تۆ بە رسول اللە بزانین بۆ شەڕت لەگەڵا ئەکەین؟ دەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە عەلی فەرموو، عەلی ئەینوسیەوە صوڵحەکە، فەرمووی بیسڕەوە بنوسە محمدی کوڕی عەبدوڵڵا. فەرمووی وەڵاهی ئەی پێغەمبەری خوا نایسڕمەوە. یعنی من بیسڕمەوە محمد رسول اللە بسڕمەوە؟ فەرمووی ها لە کوێ نووسینەکە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوێنەواری نەبوو، فەرمووی کامەیە؟ فەرمووی ئەوەیە. سڕیەوەی خۆی بە دەستی خۆی سڕیەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. کافرەکان شەرتیان گرت وتیان هەر کافرێک بوو بە موسڵمان ئەبێ بیگەڕێننەوە، بەس هەر موسڵمانێ بوو بە کافر ئێمە نایگەڕێننەوە، ئەی ئەمەش تەنازولە. بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بنووسە با توخوا هەر موسڵمانێ بوو بە کافر با بڕوا لە کۆڵمانەوە بێت. هەر موسڵما هەر کافرێکیش بوو بە موسڵمان با بیشیگەڕێنینەوە تازە واز لە دینەکەی خۆی نایەنێ. جا لەبەرئەوە خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەنازولی کرد، بەڵام ئەو تەنازولە زاهیرەکەی تەنازولە، ئەگەر تەماشاکەی ئەو سوڵحە بوو بە خێر و بەرەکەتێکی زۆر زۆر گەورە بۆ موسڵمانان، لە ماوەی دوو ساڵا ئیسلام بە هەموو دورگەی عەرەبیا بڵاو بوویەوە. جا تەنازول زەرورە، یانی ئێمە گەر من و تۆ تەنازول نەکەین ئیتر سوڵح ناگاتە نەتی سوڵح ناکرێ. لەبەر ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕۆژێکیان دوو سەحابە کەعب و سەحابەیەکی تر بوو بە کێشەیان لەناو مزگەوتا لەسەر قەرزێک، لەسەر قەرزێک، ئەم ئەیوت قەرزەکەم بەرەوە ئەو ئەیوت نیمە، دەنگیان بەرز بوویەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ماڵەوە گوێی لێ بوو دەرچوو فەرمووی ئەوە چیتانە؟ وتیان وەڵا ئەی پێغەمبەری خوا ئەوە مەوزوعێ ئاوایە قەرزم ئالای و نایداتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەعبی بانگ کرد بە ئیشارەت وای فەرموو، فەرمووی لە قەرزەکەت نیوەی خۆش بە بۆ ئەوەی بگەن بە یەکتری، فەرمووی بەسەر چاو ئەی پێغەمبەری خوا. بە ئەویش وتی یاڵە دەی قەرز نیوەکەی بۆ بەرەوە. کێشەکە حەل بوو. ئەم ئەبێ تەنازول بکا لە هەندێکی بۆ ئەوەی بگەن بە نەتیجە. چاریش نیە ئەگەر وا نەبێ سوڵح ناکرێ. لەبەر ئەوە ئەم مەسائیلانە زەرورە خۆشەویستەکانم.